ئاگاداری دەوروبەرتان بن، بزانن لەگەڵ کێدا دۆستایەتی دەکەن و تێکەڵاوی کێ دەبن و سنووری مامەڵە و پەیوەندیەکانتان بزانن. چونکە زۆر جار کێشەی خێزان لەو شوێن و کەسانەوە سەر هەڵدەدات کە هاموشۆیان دەکەین و تێکەڵاویان دەبین. بڕواتان هەبێت زۆر ژن و پیاو عەیبیان نەبوو هاتوچۆی ماڵێکیان کرد تێکەڵاوی عایلەییان دروست کرد ژنی ئەم ماڵە بۆ خۆی لەگەڵ مێردەکەیا هەرچی متمانە بێ نایان ماوە هەموو سڕ و دڕیان نەڵێم وشەکەی کە هەمووی لە دەرێیە کە دێ هاتوچۆی ماڵی تۆ دەکا ئەوەندە زەمی مێردەکەی دەکا ئەوەندە باسی پیاوی خراپ دەکا ئەوەندە باسی پیاوی خیانەتکار دەکا دەڵێ پیاو متمانەی نییە ئەو پیاوەی من وایە ئەم پیاوەی ماڵەکەی تۆ هیچ عەیبی نییە کاریگەری دەروونی لەسەرت دەبێ یەک ئاژاوە دەکەوێتە ئەو ماڵەوە. هەروەها بۆ پیاویش وایە، پیاوەکە متمانەی بە ژنی خۆی نییە، ژنەکە ڕێزی لێ ناگرێ، میواندۆست نییە، دایکێکی باش نییە، ژنی ئەم عەیبی نییە، ئەم پیاوە ئەوەندە دەڵێ ژن بەقای نییە، کوڕە وەڵڵاهی وەڵڵای برا خێرا بڕۆی ژنێکی کە بێنی، خۆ چوار ژنت هەبێ یەکیان باش نەبێ سیانیان باش نەبێ یەکیان هەر باش دەبێ، ئەم پیاوە فەقیرە بە ژنی خۆی شاد و شوکرە تەبیعەتی تێک دەدا، ئەمجا ئەویش چاوباشقاڵی دەکا بە دووی خیانەتا دەگەڕێ، بۆیە بزانێ هاتوچۆی کێ دەکەی. کاکە لەگەڵ هەموو ماڵێک تێکەڵاو مەبە. مەرحەبایی سەر جادە، سەر کار و پیشە ئەمانە جیاوازن، بەس مەهێڵە هەموو شەوێ لە ماڵێک بی، هەموو شەوێ ماڵێک لە ماڵت بێ، چونکە دڵنیابە کاریگەری لەسەر خێزانت دەبێ. ئەبێ ئەمانە بۆڵبژێر کەی، عایلەیەکی چۆن چاوپاکن، دەست پاکن، دەم پاکن، بە حورمەتن لە نێو یەکتردا. وەڵای ژن و پیاوی وایە ئەوەندە بەڕێزن، ئەوەندە چاکن، میوانت بێ کە دەڕۆنەوە هەست بە بەختەوەری دەکەی، حەز دەکەی چاویان لێ بکەی. هیواش هەیە ئەوەندە شڕ و دڕن کە دێتە ماڵەکەت وەکو ڤایرۆس وایە کابرا هەڵامەتێتی دەچێت بۆ میوانی ماڵێک فەقیر ئەو ماڵە هەموویان ساغ و سەلامەتن دوو جار دەپشمێ ڤایرۆس بڵاو دەبێتەوە یەک هەفتە لە جێگا دایانخا ئەخلاقیش وایە حەد بەدەست خۆت نییە بڕێزدار و بە حورمەت و زمان شیرین میوانت بێ فێری ئەوە دەبی خراپ میوانت بێ یەک هەفتە ئاژاوە لەو ماڵە نابڕێ بۆیە ئاگاتان لە میوانداریەکانتان لە تێکەڵاویە کۆمەڵایەتیەکانتان لە سەردانەکانتان بێ مەرحەبایی و زمان شیرینی لە دەرەوەی ماڵ لەگەڵ هەموو کەس چاکە بەڵام لە چوارچێوەی ماڵدا سنووردار بێ باشە.